جوانە قورئانیەکان، جوانتر لە جوانیەکان، هەوڵ و قوربانیەکان سەرچاوەن بۆ ژیان. وێنە قورئانیەکان، جوانتر لە جوانیەکان، هەوڵ و قوربانیەکان سەرچاوەن بۆ ژیان. وێری و ئازایەتی، نەهێشتنی کۆیلایەتی، یەکسانی و بێرایەتی لە قورئاندا هاتە دی. وێنەکانی ناو قورئان بەسەر هات و ڕووداوەکان، ڕووناکین بۆ تاریکیمان، ڕێنیشان دەرن بۆمان. سەرکەوتنی موسڵمانان، فەتحکردنی وڵاتان، هیجراتی پێغەمبەرمان لەوێنە قورئانیەکان، هیجراتی پێغەمبەرمان لەوێنە قورئانیەکان.